لولە کەباب، لولە کەباب، مامە لولە کەباب. ئەڵێ لە سایەی عیزەتی نەفسم سەرشۆڕ ناگەم بۆ هیچ کەسێ، سەربەرزیمە کە نایەڵم دەمم بەرم بۆ هیچ دەستێ. قوربان لولە کەبابمان لەلایە، لولە کەباب. ئەی یاخوا بەخێر بێ. لولە کەباب. لولە کەبابی هێناوە ئەی بۆ؟ لولە کەبابێ بە 10 فلس. ئەی کوا کەبابەکە؟ بەد قوربان جا ئێستا دەمێ پەلەم لێ مەکە. ئەمە تازەیە. ئەها بابە ئەها کاکە ئەها. ئەمە بەزمی هەیە، ئەمە بەز ئەمە وەختی خۆیان بردین بۆ حەمام، لە حەمام ئایان لولە کەبابە دەرخواردین. لولە بە کەبابەکە چی بوو؟ ئەمە بوو مامە بە 10 فلس ئاوا پانەیە کردەوە. عیب نەبێکەی بەدەم تا با خۆشم لولەیەکی لێ بکەم. مامە ئەمە فەقیرە، ماڵی فەقیرە مامە، ئەمە لەزەتەکەی تەواو نابێ. ئەمە لولە کەبابی هەژارانە. ئەوەیە ڕەحمەتێ لێ هەژار کە پارەی کەبابی ڕەحمەتێ لێ بێ. ئەمەی کردووە بە جێگرەوەی کەباب. قوربان جا ئەمە لە لادێوە کە خەڵک هات بۆ شار ئەو وەشە دەیوت کەبابە خواردووە، ئەوی ئەگەر بیوتایانە وەڵای بەخوا درۆگە نەچووی بۆ شار. ئەگەر بیوتایە خواردوومە ئەوی لایشێ ئەبوو شوارب. خاڵە عەباس. وایە وایە. دەست بەجێ کە وتی هاتووە خواردوومە شاری بینیوە، شاری بینیوە. چۆن جارانە حاجی بەغای نەدیوە، ئێستا ئەو کاتەش کە هاتنە شارەوە شاری نەدیوە، نەدیوە. بەقول ئەمەش بۆ تۆ. ئەزانیشی ئەمە بۆ کەروێشکەکان. ئەم بۆ کەروێشک، های ئا کەروێشکەکانی ماڵەوە. ئەی چۆن کاکە بە قوربانم. جا بۆ ئەوە بکەین مامە 1 2 3 4 40 فلسەکە دانێکیشی خواردووە 50 فلس، دانێکیشی زیایە ئەمە 60 فلس، 10 فلسەکەشی بۆ خۆتان 50 فلسی بێن بە من هەموویتان بۆ بەجێهێڵم. ئەنجا کاکە ئەمە هەر شتێ بێتە ئەم ژوورەوە قاز بێ کەباب بێ نازانم ئەویان بێ ناخەمە ئەملا. قوربان گیانم با لێرەیا بێ. ئەمە هەر شتێ خۆی کرد بەم ژوورەیا چوونە دەرەوەی نییە. نابێ بۆی نییە. ئەنجا با یەک قسە عەرز کەم. بەڵێ عەزیزمانی. کابرایەک ئیستاش تەمەنی نزیکەی 70 ساڵە، کاتی خۆی بە مناڵی لە لادێیە بە باوکی وتووە، وتوویەتی هەر ئەبێ بمبەی بۆ شار کەبابم بۆ بکڕی. زانم کەباب چییە. کاکە باوکی هەراسان کردو باوکیشی هێنابی بە مناڵی هێنابی بۆ شار، بردبووی لای مزەمی دەرزێکی لیا بوو. جوانە. وتبی ڕۆ کوڕم ئەوە کەبابە. بۆ خۆی لەو دەرزیەوە کە ئەڵێ کەباب زیڕە ئەکا، ئێستاش تەمەنی 70 ساڵە کەبابی نەخواردووە. لەو وەختەوە. لەو وەختەوە یعنی هەیانە دەرزێکیان لێ حاجی حەمە سەعیە. کوڕم ئەوە کەبابە. ئەوە حاجی حەمە سەعیە. کاکە گیان ماڵێ ئاوا بێ، ماڵێ ئاوا بێ یاخوا. زۆر مەمنون بەڕاستی ڕزق و نیعمەتێکی زۆر خۆشە بۆ هێناین. گەڕ ئێمە و گەڕانەوە من وەکو خۆم گەڕامەوە بۆ 70کانی حەمامی موفتی. بێگومان هەموو هاوتەمەنەکانی من بە تایبەت ئەوانەی تاراوگا هەر هەمووتان بگەڕێنەوە بۆ یادەوەریەکانی مناڵی و تۆپ تۆپێن و ڕمبازێن و چاو شاکیە و هەلوکێن و کچانە و کوڕانە. حەقە ڕەحمەتێ لێ بێ. قوربان یاخوا بەخێر. کاکە عەریف گیان بە قوربانم قوربان. ئینشەڵا ئەمە قازی بە کۆتان ویست هەموویتان بۆ هێنم، هەمووی لە لای منە. لوولە کەبابە چیتان هەیە بۆتان هێنم لە خزمەتانم. دەی خواحافیز. خواحافیز چاوتان ماچ دەکەم خواحافیز. ئای ئەم پسکیتە لە دەستمان ئابوو بە هەڵم لەناو ئەو حەمامەیە. ئای دایکە گیان لە کوێیت پسکیتێک و لوولە کەبابێکمان بۆ بکڕی. ئینجا کاکە گیان با بچینەوە ناو بەرنامەکە. ئەمە.